زیبونو لە ڕۆژانی جەژن خەڵک خواستێکی زۆر دروست بووە لە سەر ئەو بابەتانی کە خەڵک لە ڕۆژانی جەژنە پێشکەش بە میوانەکانیان ئەگەن، وەکو چەرەساتە، میوەی وشکە، لوقمە، بابەتی قاوەیەک ئێمە لێرە قاوەمان هەیە لەگەڵ جۆرەکانی نەستەلا ئەو بە پێوەی کە خواستی خۆیان لەسەری هەیە. بەبوونی جژنەوە خۆمان حازر کردووە، کۆمەڵێک بەرهەمی تازە و نوێمان ئەڕس کردووە. بە زیاتر بەعام خەڵک وردەوردە خەریکە لە شیرینی خواردن و ئەو شتانە زۆر دوورەکەوێتەوە. زیاتر ئتمان بە چەرەساتی تازە، بە میوەی وشکراوی تازە کە لە براندێکی زۆر باش بێت. ئەم ڕاخێزا و هادینە بە مەرەما سەیرانێ بێری جهەکی گەلەگە پاشە خەڵکە سەرانسەری کوردستانی عێراقی هەمی گەشتکن بۆ بێرێ جهەکی گەلێکی خۆشە و سیاحیە و بێنفرە هەو. ڕێژا کۆ زۆرۆ گەشتێڕۆم قەستە وێرەتکەن ناوەڕاستە عیرۆقێن بەسڕۆڵ بەغدۆڵ میسل ئەمی قەستە وێرەتکەن و پێشبینی دێنە کرن بوو جەژنێ ڕێژا کۆ زۆرۆ زۆرۆ گەشتێڕۆ قەستە شەلۆڵۆشە بکەن و سیاحەتە کوردستانێ مە کۆڕمەندێت خۆی زێداکری و بە حۆزریا شەلۆڵێ مەوەکری بەرکو دەرێژا کۆ زۆرۆ گەشتێڕۆم قەستە وێرەتکەن. ئەمڕۆ لە شاری دەربەنیخان کۆتایی هات بە خولێکی ناوبژیوانی خولەکە سێ ڕۆژی خاەنوانەکان نەزاری و عملی بوون لەلایەن بەڕێز مامەساشوان ئەفراسیا و خاوەنی بڕوانامەی نێودەوڵەتیەوە وترایەنەوە. خولەکە گرنگیەکی زۆری هەبوو بۆ ئێمەی ناوبژیوانانی شاری دەربەنیخان. ئێمە بەڵێن نەدەین وەک لیژنی تیپە میلیەکانی دەربەنیخان بەردەوام بین لەم جۆرە چالاکی و خولانە چ بۆ ڕاهێنەر چ بۆ ناوبژیوانان ئەوەی بە ئێمە بکرێ بە هاوکاری هەموو لایەک بەردەوام بین لە خزمەتکردنی. ئەخی دانیان ئەڵێ هەمویان واتە ئەم هەموو سیفەتانی کەوا بازمان کرد بۆ ناوبژیوان گرنگن. ئەوە کامێک لە اختیاران ڕاستە سەرکەوتوو من وەڵام من بەرەوەی سێ وردە و لە فیکەیەکم لە کۆتایی پێێت وەرەقەدانی کۆیەکرێت داوەری یاری ڕادەگرێت و کاکی زەر دەدات بە سەر پێچکار. ئەمە یەک بی داوەری یاری ڕادەگرێت و سەر پێچکار بە کاکی سوور دەردەکات. بە ڕادەیەکی زۆر زۆر باش تێگەشتم لە بابەتەکانی. پێشتر زانیارییەکی باشم نەبوو لەسەر ناوبژیوانی، بەڵام ئێستا ئەتوانم بڵێم ئەتوانم ناوبژیوانی بکەم لەگەڵ برادەران تا بەرەو پێشتر بترۆم. وادی خولێکی گەوری داوە لە ئەمریکا.